تۆ لە ڕۆحما سەماکەیت تۆ پێویستت بە هیچ نییە لە گەم دەخەم بە باکەیت شادرێنم ڕوخساری تۆم لێون بکات کە من هەموو بوونم چاوە و بە تاسەوە سەیرێتەکات پێویستت بە قەفەس نییە ڕۆحمەکەم بە باخچە بۆت باخچە لە ئاسمان جیانیە وێنەیە بەشکێنە شیرەکانی من تەماشای خۆت بەردت کە لە شیرمدا چەند شیرینە دڵم نایەت خۆم بیشکێنم چونکە هەوڕێی باڵات بووە ئاوێنەی یارایشت بووە و کاتی خەمیش لەلات بووە بەس خۆشیم لە چارەی نایەت زۆر جار تۆی کردۆتە باوەش لەبەر ڕێزی تۆ نەبووایە تۆزی مەدایە دەم بارەش کەت لابە ئەڵێ جەرگم میبریوە تۆ کە شیرم ئاوێنەتە بۆچی ئاوێنەت کردیوە